سلاوتان لە بەخۆشەویستانم کاتە و باشە ئێستا لە شارە جوانەکەی سلێمانین هاتوون پرسیار لە هاوڵاتیان دەکەین. زانین چ پرسیارێک ئاراستەی جێگری سەرۆکی حکوومەت دەکەن بە ڕێز قوبات تاڵەبانی. جێگری سەرۆکی حکوومەت لە پرۆگرامی ئەڤین ژونژیانە میوانە بە ڕێز قوبات تاڵەبانی. پامی چیت هەیە بۆی؟ چی بۆ گەنجی ئەم وڵاتاکە ئەوەی کە تەخەڕوجی کردووە چیان بۆ ئەکا کە دابمەزن هەمووی گلەی هەیە بم ڕۆژگار لە سەر فەیسبوک لە تۆڕە کۆمەڵاتەکان هەمووی گلەی هەیە. نەماڵەوە یعنی مۆزەفی کارمەندی سکول لەخوا بزیابێ لەخوا بزیاب کارمەندی تەندروستی متاعین بووم. بەڵام زۆر گەنجیکە هەیە بەڕاستی کە شەهادەی بەرزی هەیە و ترۆزی ئەفرۆشە ڕێزم هەیە بۆیان قوبات مەعاشەکەی عیشەش چاکە نیو مەعاشەدارم یوادارم عاشەکەت دەکەن هێڵێ چاوێک بخشێنن بەو هەڵانەی کە هەیەنە هەتاوەکو ئێستا هیچ چارەسەرێک نەکراوە هەتاوەکو ئێستا میلەت ئەناڵێنێت بەدەست برسێتی بەدەست نەبوونیەوە بەڕاستی زۆری خایان کە خۆی بخاتە جێ یەکێک کە بەو شێوەیە ئیشەکات موچەی نییە مناڵەکەی بێشیرە بێنانە وەڵای من یەکشتی پێڕاگەێنم ئەگەر پێ بکرێت یەک هەفتە بتوانێت وەکو خەڵکیی ئاسایی بێتە ناو خەڵکە بزانێ حاڵ و گوزارانی ئەو خەڵکە چۆنە تێ پرسیاری چی لە بکەیت داهاتی ماگانەی چەندە؟ منە ئەڵا داوای لە یەکەم تۆزە شفافەتی دیابکە لەو نوتە ماشەڵیان لێبێ خۆ جوفانی خۆیان پڕ کردو جوفانی ئەم قەلگەس داماوەی زیانی ئەلاشیزیە بە کرێکاری پێیامان کردووە سیدیکەم ئێستا بزانام چەند حالیان پارە پێ سا لە پارەی کرێکاری من لە خزمەتتە خوانەی بڕێ خوانەی بڕە ئەنەعات پێێتی وڵا بە کرێکاری پێیان گورە لە خوا بەزیابە ئێستا باشیانی کاخبار ئێستا راپۆرتە بینی ئێ بابی بینێ ئێ کشکەکەت پێشکەشکە خانوویەکەت پێشکەشکە تۆ ناتەوێ بەڕەنجی خۆم نەبێ نابەخوا نامێ ینی بە هەدیە ناتەوێ ناوەڵا پاری من و توی دوو پیای فەقیرە پێیکرو ئەی بەچی کۆشکی کڕێ و کۆشکە بای سە دەفتەرە باشە ئێستا نڕێ بڵێ خۆزگە وتوان دەمهوێ وەڵی نەک کۆشکە دڵی گەورێ بەخوا داتە بڵە دەمهێ و دەداتێ لە برای خۆ وەری گرۆوی دەبم کاکە لە منەوە بیرۆزی تۆگە نەنەی نەی دای بە من تۆ کلیلیەکی وەرگرە وعات وات وابی کاپوبات وە بە قوربان و با بۆ تۆ بای شەکی سووە لە خەونی ژاوونی نییە وە بە خاونی شەر خۆشە تۆ زۆر سەی وڵی بە خەون زۆر وڵی بە خەون بێ زۆر دڵخۆشوی خوا خێری خەون من و سێ وجارڵێم کاخوبا یوادارەش لێ بۆ کاکسۆرا بێت بەڕێز قوبات تاڵەبانی ناسی چیە؟ ئەی کە پاری زۆرە پاری زۆرە؟ چی ئازانی؟ ئەزان لە چی زانی؟ حەزەکەی؟ هەندێک لەو پارانت بداتە ئەم لێ دیارە حەزەکەی هەندێک لەو پاران بداتە چی پێ بکڕی جلی پێ بکڕین لە کاقوبات هەندێک لەو پارانە بەڕێکە یەک دەخڕاوست با دوو دیناری پێیاکە ئێ هەندێک لەو پارانە بەڕێکە هەندێک لە پارانە بڕێکە ئەمە مەمنون و من تەنها پرسیارێکم لێ هەیە بە چ شتێکی کادرە حزبەکان بێزارە بە چ شتێکی کادرە حزبەکان بێزارە بەام نەک بۆ یەکێتی حزبەکە گەنج بە چ شێوازێک کارکات لە ناو ڕیزەکان یەکێتی نیشتمانی کوردستان چ لە ناو حزب و چ لە ناو حکومت شێوازی کارکردنی چۆن بێ و بەرنامەی چۆن بێ و بە چ شێوەیەک پەرە بەتوانەکانی بدات بۆ ئەوەی بڕواتە پێشەوە یعنی پرسیارەکەی منەوەیە کە بەڕێز قوبات تاڵەبانی چی ئەکات لەو پۆستە بەرزەیە کە ئاگای لە میلەتەکەی نییە حەزەکەم زان پاکی جیێوان بۆ هونەر و بۆ لاوان چییە لەم جارێ پرسیارەوە لێ سلااو لە تۆ کا قوبات تاڵەبانی شەکرە پیاوەکەی شاری سلێمانی بۆ شەویستی مامە سۆرانی سیاسەت مەدارێکی زۆر لێزانی زۆر زیرەکتری لە ترامپ و ئاغای ڕوحانی ڕاستداڵێن شەو تا بەیانی تێر نابی لە کفتە و بریانی سۆرانی مام ئیسماعیل نێت تی ڤی ئارەبانی ئێکسپاس ئەڤیناسۆ و قوبات تاڵەبانی ئەدرۆشێنەوە هەرو وەکو ئەڵماس کەس نەڵێ ماستاوە ئەڤیناسۆ پارەی خۆی داوە ئیکاکە قوباری شەرماوە بەڵام قەرز کۆن دەبێ و نافەوتێ وادارم چێتە بواری جێبەجێکردنەوە.